بەڵێ ئاکارم کاتت باش ئەمڕۆ کۆتاڕۆژی پێشانگاکەیە و هاوڵاتیان بۆ بازرگانان وانەی کۆمپانیاشیان هەیە گفتوگۆی زۆر لەگەڵێکتی دەکەم بۆی کەوا بتوان لە دوایمین ڕۆژدا باشترین گرێبەست ئەنجام بدەن و وەکو پێشتریش ئاماژە بێت لە گەشتەکانی پێشتر ئەم پێشانگایە ڕۆڵی سەرەکی هەبوو لە چارەسەرکردنی کێشەی ساختکردن و یان ناردنی بەرهەمە کشتوکاڵیەکانی هەرێمی کوردستان بە تایبەت پەلەوەر مریشک و یەلکە بۆ شارەکە و ناوەڕاستی عێراق کۆمپانیایەکی تایبەت هەستاوە بۆی کەوا سەرجەم ئەو بەرهبوومانە دەکرێتەوە و دواتر ئەو ڕاستەیان دەبێتەوە بۆ شارەکانی دیکەی عێراق. ئەمەش چارەسەرێکی باشی کێشەکان دەکات و نوێنەرایەتی هەردوو وەزارەتی کشتوکاڵ و عراق و هەرێمی کوردستان لە نێو هەرێمی کوردستان لە عراقیش دەکرێنەوە. ئەمەش ئاستێکی باش دەبێت بۆ ئەوی کەوا چارەسەری ئەو کێشانە بکرێت. لەگەڵ کاک فیراس سدیق بەڕێبەری سامانی ئاژەڵ لە هەرێمی کوردستان گفتگۆ دەکەین. کاک فیراس، ئەم کاتت باش. باوەڵێ دەست پێ بکەین ئەم پێشانگایە زیاتر ئاژەڵی بوو، یان بەتایبێت بۆ نەکشتو مریشک و یەلکە و گۆشت. هەرێمی کوردستان پێداویستەکانی چەندە؟ ئایا وردەکاری ئەمەتان؟ طبعا دو جانب بوو، جانبی کشتوکاڵی پێشەنگاکە و جانبێکی بابەتی بەرهومەکانی سامانی ئاژەڵ، بە تایبەت بەرهومەکانی پەلەوەر لە مریشکی گۆشت و لە هێلکەی خواردن و لە هێلکەی تروکاندن. طبعا لە پێشووترە ئیشکال هەبوو، کێشە هەبوو لە ناردنی بەرهومەکان هەرێمی کوردستانە بۆ خواردن و ناوەڕاستی عێراق، بەرهەمی مریشکی گۆشت و بەرهەمی هێلکەی خواردن و تەنانەت ئالیکیش یەکێک بوو لەوانەی کە زۆر جا ئاستەنگ دروسەکرا لە ناردنی ئەم بەرهەمانە بۆ خوار و ناوەڕاستی عێراق. بۆ کارەکان لە بەرنامەی تر و لە گفتوگۆی ترا ئاماژەمان پێداوە کە هۆکارەکان چی بوون لە پشتەوەی کە چارەسەرێکی مەبدەئی کراوە. بەڵێ لێرە کۆمپانیایەکی عێراقی با بڵێین گرێبەست لەگەڵ پرۆژەکانی ئێرە ئەنجامەدا و لە ڕێگای ئەو کۆمپانیایەوە بەرهەمەکانی هەرێمی کوردستان ئەچێتە خوار و ناوەڕاستی عێراق. ژانەمان لە هێلکە و مریشکە تاو دابینمان کردووە یان ماوە؟ ئێمە لە مریشکی گۆشت بە تایبەت لەم دوو ساڵەی دوایی و لە دەست بەکاربوونی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان تەتەوەرێکی زۆر باش لەم بوارەیان ڕوویداوە لە مریشکی گۆشت و تەنانەت لە هێلکەش. ئێمە پێشتر پرۆژەمان هەبوون، یعنی مریشکی گۆشت پرۆژەمان هەبوون و لە هێلکەی خواردنیش پرۆژەمان هەبوون، بەڵام بە حکمی هاوردە لە ماوەکانی ڕابردووە ئەم پرۆژانە زۆربەیان داخرابوون. سەر ڕایبوژانەوەی پرۆژەکان لە دوای قەدەغەکردنی هاوردنی هێلکە و لە دوای قەدەغەکردنی هاوردنی مریشکی گۆشت پرۆژەی دیکەش هاتنە دامەزراندن. ئێستا لە هەرێمی کوردستانە 1920 پرۆژەی پەلەوەری گۆشتمان هەیە. ما ناتوانن خواستی ناوخۆ لە مریشکی گۆشت دابین بکەن و بگرە زیادەشمان هەیە لەو بەرهەمە. ئەتوانین بڵێن گەشتونەتە قۆناغی خۆبژێوی و ئەو بڕیشی کە زیادە لە بەرهەمی گۆشت ڕەوانەی ناوچەکانی خوار و ناوەڕاستی عێراقەکرێت. لە بەرهەمی هێلکەشا بە هەمان شێوە پێشتر دوو ساڵ پێش ئێستا 11 پرۆژەمان هەبوون، ئێستا 17 پرۆژەمان هەیە. لە پەلەوەری گۆشتا حەزەکەم ئاماژە بەوە بدەم 400 پرۆژەی دیکەش لە بواری جێبەجێکردن و دامەزراندندان کە هەندێکیان مامەڵەکانیان قۆناغی باشیان بڕیوە و هەندێکشیان لە مامەڵەی سەرەتاییان. و لە مریشکی هێلکەی خواردنیشا بە هەمان شێوە 6-10 پرۆژەی دیکە لە بواری دامەزراندندان مامەڵەکانیان تەواو بووە. لە ئایندەدا لە یەک دوو ساڵی دیکە توانین لە هێلکەیە بڵێین گەشتونێتە ئاستێکی زۆر زۆر باش لە بەرهەمێنان لە هێلکەیە. لە مریشکی گۆشتیشا بە هەمان شێوە ناردنی بۆ ناوەڕاست شارەکانی عێراق ڕۆژانە چەند دەڕوات داتایەکتان؟ وەکو هێلکە لەبەرەوەی بەرهەمی هێلکە لە پرۆژەکانی خۆمانە لە تەوری بوژانەوەیان لە قۆناغی ئەوەیان کە ئێستا پرۆژەکان وردەوردەکەونەوە سەر کار پرۆژەی دیکەدا دەمەزرێت. لە قۆناغی ئێستا مۆڵەت دراوە تەنها 87 ئەو بەرهەمە بچێتە خوار و ناوەڕاستی عێراق. لە ئایندەیە لە ئایندەیەکی نزیکە بەرهەمی دیکە دەکەوێتە بازارەوە. یەکێک لەوانە پرۆژەی دهۆک لە شاری دهۆک لە بواری هێلکە ئینتاجێکی باشیان هەیە، ئەوە توانێت یارمەتی دەربێت بەوەی کە باڵانسی بازار ڕابگرێت و ڕژەیەکی زیاتر لە بەرهەمی هێلکە بکەوێتە بازارەکانەوە. لە مریشکی گۆشتیش بە هەمان شێوە وەکو ئاماژەم پێدا تەقریبەن ئەتوانین بڵێین 55%ی بەرهەمی مریشک ڕەوانی ناوچەکانی خوار و ناوەڕاستی عێراقەکرێت بزندیەتی. ئەوەی ئیشکال بووە، ئەوەی کێشە بووە لە ڕابردووە لەسەر مریشکی بەست و بەرهەمی سەربڕیخانەکانی پەلەوەر بووە لە هەرێمی کوردستانە. لە بەرنامەکانی دیکەش ئاماژەمان پێداوە ئیشکالە ئەساسیەکە ئەوە بووە کواڵیەتی بەرزی بەرهەمەکانی ئێمە لە خوار و ناوەڕاستی عێراق
خواستی که زوری لسره هاولاتیانی خوارونا راستی عراق دیدگاه که دیکان هی با هرمی کردستان و با کاری دولتداری و حکومداری لهرمی کردستان و یه هر برهمه که لیره برهم بیرد لو سیخه ای که زیادری پیدا کن و مطمئنه ای که زیادری پیدا کن و خواستیان لسر و برهمانه زیادره و تا توانیم بلین او تیروانینی لسر کوی کاری دولتداری و حکومتداری هی لهرمی کردستان دا رنگدانوی دا بید لسر بربو مکانش کلیره و برهم دین باو پی ای که لجر چاودیری و لجر رقابه مؤسساتی حکومتی هرمی کردستان دا بایا اما وای کرد اما وای کرد لعنت خوان کار و خوان پروژه کانوا لبری توانای کبرچه و منافسه آن نبو لسر کوالیتی بر همه کان زختی که لحکمت عراق کرد پالا پستویان خسته سر حکمت عراق و بتعبت وزارتی کشتوکال بوی بر همه کان خدغه بکرین بلام لحالی استدا لقل لمپیشانگای دا گریب بست واجو اکرید رگا ادرید بوی که لرگا او کمپانیا تجهیزات زراعی عراقی بر همکان هنردی خوارون و راستی عراق بکریه بابس سرش بله یکر اول زانیاری کم و لباری پیشانگا که و لباری بر همین او خوی هرمی کرسان لباری یلکه و مریش کو گوشتش بله بلیچ پاس خوشمن صادق خفکار من لحولیره